گەندەڵی تەعا لە هەموو دنیا هەیە، بڵام لە هەرێمی کوردستانە ناتوان بڵین گەندەڵی نیە. گەندەڵی هەیە، بەڵام ئەوەی کە کێشەیە ئیرادەی حەقیقی من نابینم بۆ بەگژاچوونەوەی گەندەڵی. ئەو مؤسساتانی کە تایبەتن بە بەگژاچوونەوەی گەندەڵی کۆمەڵێک مؤسسەی دیارن، بەڵام بەداخەوە مؤسساتانە پارەوێز خراون لەوانە مؤسسەی داواکاری گشتی، دەستەی نەزاها، چاودێری دارایی. ئەوە کۆتا لە دوانی حاکم فەرهاد حاتەم سەرۆکی پێشووی دەستەی داواکاری گشتی سلێمانی بوو، کافتەیەک پێش گیانە دەستدانی بۆ پێیان قسەی کرد. تا ئەو کاتەی لە ژیاندا بوو دژی گەندەڵی و نادادی وەستایەوە، بەردەوام داوای چالاکردنی دەستەی داواکاری گشتی دەکرد، بەڵام زۆربەی پرۆژەکانی بۆ چالاکردن و گەڕانەوەی ڕۆڵی داواکاری گشتی ڕەت دەکرایەوە. من ماوەی 20 ساڵە حاکم فەرهاد دەناسم وەکو هاوڕێ، وەکو یاساناس. پاشتر ماوەی 16 ساڵە هاوسەر و هاوژینم و هاوڕێمە. ئەوەی من بینیم و ئەوەی هەموو خەڵک بینیوێتی، فەرهاد لە ئاستی گەندەڵیە، لە ئاستی سەروەریە یاسایە شێر بوو بەگژە موژدەکاچوو. بەڵام فەرهاد وەکو هاوژین، وەکو باوک، وەکو هاوڕێ پەپولەیەک بوو، بەسەر ڕۆحی هەموومان ناسوڕایەوە. من ئەوم لێ بینیوە، ئەزانم چ شێرێک بوو، ئەزانم چ پەپولەیەک بوو. شەوی دوو لەسەر سەی ئەم مانگە حاکم فەرهاد بە جەڵدەی دڵ لە سلێمانی کۆچی دوایی کرد. ئەو کە لە 2015 دەستی لە سەرۆکی دەستەی داواکاری گشتی سلێمانی کێشایەوە، لە نامە چەند لاپەڕەیەکەیدا باسی لەوە کردبوو زۆربەی گەندەڵیەکان لەسەر لاشەی یاسا سەوز بوون و داواکاری گشتیش دەسەڵاتی لێپێچینەوەی نییە. لە نامەکەیدا باسی چەندین دۆسیەی گەندەڵی کردووە کە دەسەڵاتی جێبەجێکردن بێدەنگی لێکردووە. ئەو بەڕێزە لە ئەرکوچالەکیەکاندا کەسێکی لێهاتوو دڵسۆز بەتوانا بوو لە دژی گەندەڵی دایمە لە جەنگدا بوو، کەسێکی شارەزای بواری یاسا بوو، مامۆسای زانکۆ بوو، دکتۆرای هەبوو لە یاسای گشتیدا، یاسای تایبەتدا. ئەمڕۆ ئێمە بەو بۆنێەوە مەراسیمێکمان لە فەرماگەی داواکاری گشتی ئیحساس کرد بۆ کۆچی دوایی ئەو بەڕێزە. کاک فەرهاد، دکتۆر فەرهاد، تا لە ژیانا بوو لەسەر زۆر دۆسێ ئیشی کردووە، دۆسێی گەندەڵی زۆر زۆر گەورەی جوڵاندووە، و لە هەر شوێنەکە باسی یاسا، باسی سەروەری یاسا، باسی بەگژاچوونەوەی گەندەڵی کرابێ، کاک فەرهاد حضوری هەبووە. ئەو دۆسیانەش کە ئەو دەستی بۆ بردووە، دۆسی هەمووی دۆسی گەورە گەورەیە و هەمووی دۆسی زەبەلاحە کە پەیوەندی بە هەدەردانی سامانی گشتیەوە هەبووە، پەیوەندی بە سەروەری یاساوە هەبووە، پەیوەندی بە سەربەخۆی دادگاکانەوە هەبووە. حاکم فەرهاد کەسایەتیەکی یاسایی سەرسەخت بوو بۆ بەگژاچوونەوەی گەندەڵی و هەوڵی زۆری دا بۆ ئاشکراکردنی گەندەڵی و سزادانی گەندەڵکاران، بەڵام بەربەستەکان نیان هێشت کارەکانی بەرەو پێش ببات و دەستی لە پۆستەکەی کێشایەوە. هەر بەم ئومێدە شەوە سەری نایەوە و دەرگای ژوورەکەشی بۆ هەمیشە لە داواکاری گشتی سلێمانی داخرا. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.